بەداخەوە لە ماوەی 13 مانگی گەمارۆدا زۆر کەسی مەین دایکن دوجانی کەسی پێویستی بە تەندروستی هەیە، لەبەر رێگە نەداینی خەڵکی مە چوینی هەولێر، بە تایبەت هەولێر، زارۆکی خۆ لەدەست دانە. بە هەزاران نەخۆشی پێویستی وان بە چارەسەری تەندروستی هەیە، ئێستا لە ناو کەمپێ ناتوانن بچن هەولێر پێویستی خۆی تەندروستی پێشوازی بکنە. ئێمە وەک ئەنجومەنی کەمپ زۆر هەوڵدانمان کرد لەسەر ئەساسی ئەم گەمارەیە بشکتن. ئەم گەمارەیە نە خزمەتی نەتەوی گەلی کورد دەکردن، خزمەتی دژمنین گەلی کوردکی بۆ بشکێنین. زۆر جار هەوڵدانمان کرە، بەس بەداخەوە ڕایەدارین پارتی دەموکراتی کوردستان نەهاتن سەرخەت ئەم کێشەیە بۆ چارەسەری بکەین، هەوڵدان نەکردنە. زۆر جار داخوازمان لەوانیش کرد، بەس ئەوەی پێک نەهاتە. بۆێ ئێمە وەک ئەنجومەنی کەم سەردانی شاری سلێمانیمان کرد. بۆ ئێوەیش بزانێ ئێستا ئێمە وەک ئەنجومەنی کەمپیش بۆ بتوانین ڕێگەی دیالۆگ کراوە بتن لەگەڵ لایەنی سیاسی لە هەولێر تەواتۆ بکەین، ڕێگە بەمەیش نادن ئێمەش بچین هەولێر. لەلایەن لە هەولێر چاوپێکەوتن لەگەڵ پارتیین سیاسی بکینە، ئەو بابەتە تەواتۆ بکینە. بۆیە بە مەجبوری ئێمە هاتین شاری سلێمانی، لەلایەن لەگەڵ ئالین سیاسی، لەگەڵ سازیên مافی مرۆڤ، لەگەڵ کەسایەتین لە باشووری کوردستان تێ ناسکردن، بۆ وان چاوپێکەوتنێک بکەین.